بەرگەرانی ئازیز و خۆشەویست ئەم کاتە و هەموو کاتێکتان باش. میوانی ئەمجاری بەرنامی ئەزمونی قەڵەمێک شاعیرێکە کە ئەزمونێکی قوڵی هەیە لە کای ئەدەبیە. خاوەنی چەندین دیوانی شعریە. سەردەمانێک ساڵێک لە نیگەرانی پێشکەشکردین و بەدێڕە شاعیرەکانی ئاشنای کردین. لە دوا بەرهەمی شیدا ئێستا پێمانەڵێ پیرەبین کەسەکەم. ئەو شاعرە هەزناسکە بەڕێز کاک بەرزان هەستیارە. کاک بەرزان بەخێر بێ بۆ پرۆگرامیزم. کاک بەرزان، ئێمە لەم پرۆگرامەیە هەوڵێین زیاتر لەسەر دوا بەرهەمی ئێوە قسە بکەین. دوا دیوانتان بە ناوی پیرەبین کەسەکەم کەسە لە بەردەستی منە. چکە ئێوە چەندین دیوانتان هەیە ڕەنگەگەر هەوڵ بن هیوار لەسەر هەمووی بکەین بە چەند بەرنامێ بە چەند ئەڵلقەیەک هێشتا پێڕانەگەین. بۆیە زیاتر هەوڵێین قسە و باسمان لەسەر ئەم دیوانە چڕ بکەینەوە. من ئەمەوێ سەرەتا لە ناونیشانەوە دەست بکەم بە پرسیارکردنەوەگەوەی دەوترێ ناونیشان هەمیشە جۆرێک لە بەرچاوڕوو نییە بە خوێنەر. لە هەندێک لە ناونیشانەکانەوە ئەتوانین بەشێک لە شەرحی مانای ناو شعرەکان تێ بگەین. ئەگەرچی تۆ بۆ خۆت من لێشە لە دوایین کۆرتاکە لە سلێمانی ئەنجامدا من لەوێ بوو مەکو و خوێنەرێکی بەرهەمەکانە. باس لەوە کرد کە گرێوگۆڵد لەگەڵ ناونیشانە هەیە. و بەتان باس لەوە کرد کە شعرت هەیە ماوەیەکی زۆری ستۆتان و سییتۆ تایە سەر ناونیشانە بۆدان نابووی پێم خۆش بوو لەبارەی ناونیشانەوە پرسیارە لێ بکەم. پیرەبین کەسەکەم تەواوکردنی پرۆژەی ساڵێک لە نیگەرانییە. ئەدوێت بە زمانێکی ئاماژە پێمان بڵێ کە تێپەڕینی زەمەنە لە ڕوانگەی شاعیرەوە یان جارێکی تر قسەکردنیەکی تری ئێوەیە بە زمانی خەمجین لەبارەی تێپەڕینی زەمەنەوە. بەر لە مشتێ جارێکتر سوپاس دەکەم کە گامانج بۆ ئەم بەرنمەیە هەڵبەتە جارشتر بە هەمانشەوە لە ئەزمونی قەڵەمێکە هاتمە خزمەتی جەنابتان بەڵام ئەمجارە سەبارەت بە دیوانی پیرەبین کەسەکەم و سەبارەت بە ناونیشان شعر وەکو جەنابیشە ئاماژە و پێ بەڵێ من یەشە مولەوانەی کە زۆر ماندوو ئەبم بەدەست ناونیشانی شعرەوە هیچ کات نەمیستووە شتێکی ڕاگوزەر بێ چونکە وەک خۆت ئەزانی ئەمە دەواازەیەەکە بۆ چوونە ناو شعرەوە بۆ چوون ناو هەر بابەتێکی ئەدەبیەوە لای من وایە بینم و پیر ئەبین کەسەکەم ڕەنگە نەتوان بڵم درێژەی درێژە پێدانی ساڵێک لە نیگەرانیە بەڵام سەرتاپای دیوانەکە ڕەنگە جۆرێک کە بە سەرچوونی تەمەن و لێژبوونەوەی ژیانە بەرە و هەڵدێری پیرێتی ئەمەوای لێکردم کە یەکێک لەو شعرانی کە خۆشم لە ڕەنگە لە زۆربەی زۆریوانیتر پێم نازدارتر بێ ئەو ناونیشانە هەڵبژێرم و ئەو ناونیشانەیەش ئەکرێ بڵێم تا ڕادێکی زۆر وەک چترێک وایە زۆربەی بابەتەکانی ئەو دیوانە شعرێکەتیایەتی لەژێر ئەو چتری پیربوون و تەمەن و بەسەرچوونی تەمەن و نزیکبوونەوە لە مەرگ و پرسیارەکان کە وەخۆ خۆت جەنابشت ئەزانیت لە زۆربەی زۆری شعرەکانە بە تایبەتی لە دوای ساڵێک لە نیگەرانیەوە ئەو پرسیارانە بە زەقی لە لای منسری هەناڵداوە ئەم جۆرە پرسیارانە هەموویان جارێکشت لەژێر چتری پیربوونە چتریپڕوونی زەمەنە زیاتریباسێکی تری شاعیرانەیە بەڵام بە زمانێکی خەمجین بەغێب بە زمانێکی خەمجین بڵێ باشە کاک بەرزان من ناچارم کە بیبەسمەوە بە ساڵێک لە نیگەرانی چووکە ساڵێک لە نیگەرانی لە ماوەیەکی زۆر کورتا زۆربەی خوێنەران پێی ئاشنا بوو نتوانم بڵێم بە زۆر شەناوکو و ئیدیۆمیش دەستیان بۆ برد و دیار من لە بەشە لە پرسیارەکەم لە پیرەبین کەسەکەم دیسانێمەوە سەرەوەی کە جۆرێک لە مەقولاتی تایە لە ساڵێک لە نیگەرانی لە لاپەڕی ١٧ کە من هەڵبەت ئەیبەسمەوە بە پیرەبین کەسەکەم زیاتر قسە لە سەرم دیواناکەین لە لاپەڕی ١٧ە پێمانەڵێ نیگەرانی نەهامەتی نەفرەت ئەو سێ درەختە بەردارن نۆبەری میوەکانیان بەرمنەکەوێ بەڵام لەم دیوانە تازەیە لە پیرەبین کەسەکەم لە لاپەڕی حەفەیە پێمانەڵی شۆڕژنێک پێوتم تۆ مردندان بێوێکن بەسەر یەک کەپرا شۆڕ بوونەتەوە لە لاپەڕی ٢٩ جارێکی تر هەر لەسەر مردن قساکەی پڕیت لە نیگەرانی چۆرێک لەنا ئومێدی بە ڕەشکردنەوەی لاپەڕێکی سپی و سپیکردنەوەی لاپەڕێکی ڕەشەوە سەرقاڵەبی ق
قصه کردن اگر ل دیوانی کما بابلین ل سال نیگرانی بس کوچکی شی تر خودنا سینی لری ازیات ر پریتو برو نا امیدی برو قصه کردن شی تر ل سر مردن من امبرو پرسیاری شی جاواستر امبا برسان هستیار روانینی بو مردن روانینی شی مرگ دوستانه یان رد کردنوی با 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 نگ یعنی قصر سمانه فیزی شکی ناکنه و بطل یان رد کردنوی تی لترسی مردن کم یعنی ام پرسیاره و روژان حالبته که اگه من شما یک دو جارتی جا یک دو چاپی کوت نتره به همان شو رنگه توزه جاوستر او بابت و روژان رابه قصه کردن لسه پرسی مرگ لای من و بو تو خیا بتایبتی لدوی دیوانی ساله لنگرانی و سری حال ده وقت لە چاوپێکەوتنەکانی تریشە ئیشارەتم پێدا بوو ئەمە هەنێ جار ترسە لە مردن هەنێ جاری شکاندنی ئەو ترسەی مردنەیە کە وەک کەپرێک زۆر جار بەسەر سەری ئینسانە هەڵ ئەکرێ پێم وایە لە چاوپێکەوتنی شتری هەر بەم بەبنە سەد جواب مداوەتەوە باسکردن لە مەرگ لەلای من گەلێ جار وەک ئینسانە بیدایەکانە کە ئەمیز لە دیاردەیەک بدوێنیان باسی ئاژەڵێکی کێویان نەکرد کە دەسەڵاتیان نەئشکا بەسەریە ئاهات نوێنەیەوە ئاژەڵەیان نەکرد و پاشان بەبەردێکی تیش لێیان ئەدا کە ئەمە دەسەڵاتی خۆیانی بەسەریا بشکێنن یان ترسوسامی خۆیانی لێ بڕێننەوە ئەتوانم بڵێم زۆر جار بە هەمان شێوێ لەلای من بەڵام ئەمەش ئەوە ناکرێ کە بەڵێ جارجار مردن یان بەو تعبیره با و با بلین مرگ دوستی بلی زور جاره لشعره کانه وقل ایواری خو کشتن ایواری یک بو خو کشتن و سالگ لنیگرانی و یک دو شعری تریش به همان شو لپیر ابین کسا کما کرچی اسنایه تخیالم براستی بلا من اتوانم بیان مو لا پری هل دست بیکه ولا برایی ولا لا پری پینش باران پیوتم زرنگی پاوانکانی مردن لا پری شانزا مردن بو هیبتی خویوه لهموش دیه بی قیمت رکز نیه دستینه که بی لا پری حفه اوی که باس من که شورج نیک پیوتم تو مردن درمی اوی که بسر یک کپریا شوربونه توا لا پری نوزده بو کلپی پی کنینه او دا جرسی و مردن نکوشه توا اما بو کما کردنی باکی تو بکوتر هنیشون بیرنه ما بدل نیایه و نالم بردوام جرنگ ام پرسی مرگو ام پرسی ارو باس کردنی مرگ لێرە یان نەبڕێتۆ دڵنیام لە تەجروبەی داهاتووشە درێژەی ئەبێ چونکە بۆتە پرسێکی زۆر سەرەکی لەلای من وەکو پێم وتی بە هەردوو ڕیتمەکەی ئەوەی کە ترسێ بێ لە مردن و ئەوەی کە ئینسان بێوێ ترسی مردن لە خۆی بڕەوێنێتەوە کاتۆ وەکو دارمیەوەیە کە لەسەر ڕێیەکا پیرێژنێک پێوتی لای تۆ بە هاوسەنگێک ڕاگرێ کاک بەرزان لە دیمانەیەک کە من خۆم لەگەڵ تۆ کردوومە پێشتر لە کەناڵی زاگرۆس هەر لە مەوسیمی یەکەمی ئەم پرۆگرامەیە بیرمە وتە هیچ نەماوەتەوە بۆ وتن بەڵام گرنگ ئەوەیە چۆنە هێڵێین ئەگەر ناخۆ گوزارشتیشی تازە نییە کە ئێمە دەستی پێ بکەین پێشتر نەوترابێ بەڵام لەم دیوانەیە هەز ناکەیت تۆ ستایلێکی تازەت هێنە ئاراوە پەڕیتەوە بۆ ئەوەی چی بڵێیت نەک چۆن بڵێی تۆ لەبارەی ئەم ڕایەوە ئەمێ بزانم ڕاست چێشکە ڕایەکەی من ڕەنگە لەو پەڕینەوەیە زیاتر چۆن وتنەکە بێ لەلای من ئێستش سوورم لەسەر ئەو بابەتەکە تۆ زۆر هەرچی ئەو بابەتانی ئێمە قسەی لەسەرەکەین پێش ئێمە وتراوە بەڵام ئێمە چۆن جارێکی دایە ڕێژنەوەی لە تێڕوانینی خۆمانەوە بۆ نمونە بۆ سەر بۆ سەبارەت بە مردن سەبارەت بە خۆشەویستی سەبارەت بە شەڕ هەتاکو ئێستش ڕۆژانە دەیان دەقەبینی لەسەر شەڕە نووسرێ لەسەر وێرانی و کاولکاری نووسرێ لەسەر خۆشەویستی نووسرێ بەڵام بە کۆمەڵێ تێڕوانینی زۆر ڕەنگە و ڕەنگەوە من پێم خۆشە ئەگەر تیمایەکی تازەشم هێنا بێتەوە ڕەنگە ڕەنگە خوێنە زیاتر دەرک بەو شتانە بکات بەڵام من وام بینیوە کە بە شێوازێکی تازەتر و وجه نظرێکی ترەوە سەری مەس شتەکانم کردبێ وەکو پێم وتی ئەوە جەنابیش ڕەنگە زۆر وشارانەتر شتەکانە بینی بێ من بەڕاستی ساڵێک پیرەبین کەسەکەم ئەم یەک دوو کۆڕێم کۆتایی لێ دەرچێ
رنگ لە 2016 کە چاپم کردو ئێستر زۆر نەشود مەوسری وەک خوێندنەوە ئەمەوێ و ڕاستیە بدرکێنم کە من زاکرم زۆر بەهێز وەک ئەوەی ساڵانی ڕابردو ساڵانی مناڵی ئەنج هەنجێ پیرێژنی لای خۆمانی قسێکی زۆر خۆشناڵی من گڕووگاڵی سەربێشکەشم بیرێتەوە ڕەنگە من بە ئێستایەکی ملوانی گڕووگاڵی سەربێشکەم بیر بێتەوە بەڵام ئەم بەرەمانەی دوایی ئیترەگەر ڕەنگە بەهۆی هەڵکشانی تەمەنیشەوە بێ ڕەنگە لەلای خۆمکاڵ بوو بنەوە نەتوانم زۆر باشە تۆ قسەرە سەر زەینی خۆ دەکەی بەڵام من ئەمە بەرەو پرسیارێکی ترمە باگەر ئێمە لە ساڵێک لە نیگەرانیە نیگەرانیەکانی شاعیرێک کە زۆر جار لە ناوخۆشمانە هەمان نیگەرانیە دۆزینۆچکە چەمچێکەیە بۆ چوونێکی ئەڵێ کاتێک ڕای شاعرە چەسپێک کە یا با بڵین ئەو بۆ چوونی ئەو دەربڕینی کەیەتی کە لەوی تررا ڕنگ باتەوە لە ڕەنگە لە ساڵێک لە نیگەرانی لای زۆرمان بەشێک لەو با بڵین مەقولانیان لەو بیتە شعریانە ڕنگ یابێتەوە بەڵام بەناوی خۆیەوێتی پڕە لە نیگەرانی پڕە لە ناومێدی بەڵام پیرەبین کەسەکەم جۆرێکە لە ئاوردانەوەی نۆستالیژیایی تۆ لە کاتێکا بازە زەینی خۆ دەکەی ئێستا لەم بەرنامەیە بەڵام من درک بەوە کە مە خوێنەرێک هەر لە ڕیشەوە ئەم کتێبە جۆرێکە لە ئاوردانەوەی نۆستالیژیایی کە باز لە من دواتریە مەسەرەوەش باز لە جێڕانەوەکان بازە دایک دەکەی بازە باوک دەکەی بازە کۆڵانەکەی خۆتانەکەی بازە تێپەڕبوونی زەمەنی یەکەیت ئەگەر قسەکەت ببڕم تەنانەت لە یەکی لە شعری خۆ نەخۆشت نایە پێم وایە چونکە ئەو ئێستا لە بیرمەت پێش بەرنامەکە سەیرێکمان کردەوە باز لەوی یادەوەرە جوانانەی زوو دەکرێتەوە هەتا بردنی قاشە شووتێک بۆ سەربانکە باسی ئەەکەی یاخوو هەراسان مێشەکە لە هاوی نیوەڕۆی نیوە پەرداخی ئاو لە ژوور سەرنابینم بەڵێ ئەمە بەرەو پرسیاری بردم تو وەختێکە لە ساڵێک لە نیگەرانیە بە زمانێکی با بڵێین ئەگەر لێو ڕێژیش نەبێ ئاوردانەوەیەک بێ لە ناومێدی بەڵام لێرەیە ئاوردانەوەیشی نۆستالیژیایی تایە ئەمامان باتەوە سەر و ڕایکە شەعر ئەتمۆسفیری ژیانە نەخشێنێ بۆنە ئەگەر سەری دڵنیان بە وەرگش خۆن تۆ پیرەبین کەسەکەم زۆر بە ئاشکرا ئەو ڕای جەنابە سەلمێنێ کاتۆ شەمان ڕاتێ بە دڵنیاییەوە کاک بەرزان لە بەشێکی شاعرەکان تا فۆلکلۆر تەوزیفەکەی تا گوڵم بۆ دێ لە خزمەتەوە یان دیسان بارانە نمنم و تاو تاو کەەوە ئێمە بە گۆرانیش جۆمان لێ بۆ بێتە فۆکلۆریە ئەتەوێت ترادیسیۆن بینیتەوە ناو شەهر یان دیسان مفردەیەکی ترە بۆ ئاوردانی نۆستالیژیا کامیانە لای تۆ ئاوردانەوە لە فۆکلۆر لە چێ هاتوو ئاوردانەوەیە کە بۆ نۆستالیژیا ڕازەکەی بەڵام تۆزیفکردنەکە لێدا مەبەستەکە کە ئامانچ و ئەو دووبارەکردنەوەی کە دیتا گوڵم بۆ دێ لە خزمەت تۆەوە ناونشانی شعرەکە ژێر بە هەمان شێوەیە تا گوڵم بۆ دێ لە خزمەت تۆوە لێتی ناشارمۆمە شتێکم لا گەڵغاڵە بوو بوو شتێکی تازە بنووسم شعرێک بەڵام یە لە یەکێک لە نیوەڕۆکانە بوو پێم وایە ئەم گۆرانیم لە تەلەڤیزۆنەوە گوێلێ بوو ئەوەی لە لا تۆختر کردمەوە کە من ئێستا ڕەنگە کاتی ئەوات پێوە شعرە بنووسم و یەکێ لە گۆرانیانش کە زۆر جوان بوو بەلامەوە هەر ئەو گۆرانیە بوو فعلن ئەمە نەک هەل لەم دوو شعرەیە من تەنانەت پەنی پێشینانەکانیش لە دیویسیێمی پندەکانە سوودم لەوانەش وەگرتووە هێنام ئەمەم تەوزیف کرد ئەمەم هێنایە وەکو وەکوو ناونشانی شعرەکە هەم بۆ چوننا وەکوو پێم وتی کە ناونشان چکاریکاریی لە لای من چ پێداویستێکی گرنگە لە لای من ئەمە وای ئەمە دەروازێکی بۆ کردمەوە بۆ ناو شعرەکە و هەر ئەمەش بوو بە قفڵی هەموو کۆپلێک لە شعرەکان نە قفڵی دوای شعرەکە ئەمە بوورە نمونەیشی تریش باران بارانە بە هەمان شێوە ئەم باران بارانە بڵێ ئەمە گەستە ماشای بکەیت وەک خۆی وەرنەگیراوە گۆرانی باران بارانەکە بە کۆمەڵی شێوە لە هەر کۆپلیەکە بە جۆرێک تەوزیف کراوە بە جۆرێک مامەڵی لەگەڵا کرا وێنی تازەمان پێبەخش بارانە بارێ نمنم و تاوتاو نمنم بەرامە لە خۆڵی ئەندێشە مەڵەسیێنیە تاوتاو وەک لە سەکەم پێشاتەوە کاتە بۆ هەر بیتێک تۆ گزارش دێ تازەت هەتا باران من یعنی ئەگەەوەندەی بیرم بێ ماڵی باران ئەچێ بۆ ئاسمان کە لە دەریاکان و هەڵم بەدیچانەوە ئەچێتەوە بە ئاسمان جارێکترە ئەبێتەوە بە باران ئەڵێ پەشیمانی ئەوە دیسان دیسان وەگەڕێتەوە ماڵە باوانی چونکە لە تەنیاە هەڵناکە لە ئاسمان باران واتە لە هەر کۆپلیەکە تۆزیفکردنی جۆرێتە حاڵەتێکی تازەی لە شعرەکەی بەڵام تێمای سەرێکی با بڵین ئەو دەروازە فراوانی کە کردوێتەوە ئەو گۆرانی فۆلکلۆریە بۆ لێەوە
توزی فيه مشتکانی ترکیه. کاغ برزن من لام کتیبه للا پریش لودو و خوانریک زور سرنجی راکشم روزکانی هفته سریجان تو دسریجانه هر حاوی روزکی هفته من بونو سیتو و هر جاری و میام خوش بین نرانی عزیز خوان دی قتل او بن با همون شعرکان خوانی و شکر رنگ کاتی برنامه کمان سولی بری. حسب جوریک ل جارس بونه کین ل انشاعیره ول ل زمان باشه پشکردن زمان که زور برروی لیره جارس بون ل جیان بجوریک ل جوره کن بو خاطری اوی که پیمان بلی او شعر تاک رجای که بو اوی ل مواقع در باس بین دستی پیو بگری نه زمان ل کم شعری رجای که دامن شپی اگر سال دینی گرانی نبیش کل وانه ل اگر اسمان این اگر پیش اوی شعر هبیه شتک لو بابت ام زمانت شون گذره و ام کونت شون خوی را گرتو امش به همان شو نک اوی که جنابی شو باس کر اما اتوانم بلیم شر کردنو و کر کردنو جیانی انسان نگل ساله که لفتری زمانی ساله که لحفته که که اما رولی همو جانه بین الانسان اگر لسرطه و دست بیبکی در پیمو ایل روش شمه و دستم بیکردوه باله یک شمه لحلانی ارزو به رنگکانی خوما یک شم دو شم انجا دست بیبکی باله که او سرطه دست بیبکرنی جانی انسان لنا و راستی هفته ده که ابیتو سرطه هر زکاری ورده ورده برو پیر بیونو لنا و شون اما اتوانم بلیم وک کلندری وقت بابرین تقویمیک ها، اما همون روز کانی انسانیتی، همون روز جان کانی انسان نکتن حال صلاح که لسرتای بونی و تمردن بلام وقت پیامتی شرم کردو تو لیک هفته تو بیستم لیات وظی فی همون جام کمو آخر دیاریش نزدم اشارت بله سیسر کشون بستر پشتی چوارانش تبت و زایو تبت و انسان که اگه مرحله قناغی پیری قناغی تر به عمل بون ایتر تو او کوک او چی صلیلی کلا شوار ریانه کازوز ایتر نازنی بکام ریا گذرب که او ایتر لیو بس جوریگنیه ل توصیف کردی ناومیدی ل زمان بد بدال نیایو چون کلا همو بشه گانه تیاتی بتهای بته ناومیدی ل قناغی پیربونی انسان کجی سرباری همو آن تو ل همو هم شعرانی هم کتیبه رکاو تبینین پون مناره و شعر آگوستی 2012 آلمانیا کال بله لهمویا تو نه نشان شنی شنوسی ول لهمویا بله اول کاتکش شنوسی بله راز که بله تو رسته چی کودس به زمان و آگری دس به زمان و آگری ویان که گام از رنگ زیادتر و کارشی تکنیکی بیه او بیکه بو دفتری که زمانی تر بودن منکسی بیه کار لسرش علی کام که هم بزن تجربه شاعر کی بو لچ کیم شعر نسرا و وسر بتشق وناغي كي تمانية وإنسانة أو شاعرية وهم وق أوي براسي من نجهر للشعر ده حتى اللي بيشكش كردني كتابة كايدا بكسي همشي من أو برو أروش أو تاريخ هم لبيرنا شيء نسم أي ترى أنا ما وقو وقو خوي وقو راحت نيجي جو بيلا قال وهمان كاتش وقتم معنوي نوسيني شعرية كاتش قبل راسي زور شعر مية أقل سيري تاريخينا كم زور زحمت، زور زحمت بزام کی نوسیم؟ یکی شی بشکولم لم سالانی دعای هبو یکی ل کوپل شعر کان کاله بیتو برویت برویتو بیت لایمن بسته نجولایی. اما ل فیسبوک بینیم هنچه جابنای مولانا و بلا کرابو هن نوسیبویان بس بیتو بروی برویتو بیت لایمن بسته نجولایی لجیرون سلابو مولانا. یک دو جال بینیم بنای هر شاعرم جمال خنبار و بلاکر آبوا براسی که اوت مجمعانه یکی سیره اگر رامو بیام بوم یجوی نوسینی شعرکه و بزنم آیا جمال خنبار شتی کی وای هبو لذهنی من عمه ابو بیته او من تو آیا او کی نوسی و توی من کی نوسی و دو سجع اگر رامو سر میجوی نوسینی شعرکه بلام بداق و من ویکال جمالم نبینی ولی ولو آشیت کسانی گر و کشون بنای مولانا و بلاین کرده تو به همان شیو بنای جمال خمباری شغل ایان کربیاته. بلام سرانجامی کج برسان استیاره. من بلام خیلی مخاطب گونه گمانه وند بنایی کج جمال و بلاو کرای و دوست جنش بنای مولانا. کارت سرانجام رکه و تکاوی و صحیحیت. باشه کج برسان. من دبشه بار زور بچری دقت کنی که کل نیه و لبشه گل شعر کان تایم هست با واقعین که وقبلی دا
دقیقی دریج لچن بشش جواز بیکاتو تو این بله این باب جوری شکم باسکم لسرتا و خیونر و هست که امان دقی کرد بون و سر بخوبون بله. و دوایی بونه تقصیدی اگر پیت خوش بیمونه تو امن نمونه یکی لوانی خود بخمان برو لامانی ویسی دل رقی بونمونه لپری پنجا و حوت بله. لامانی ویسی دل رقی تو هست که ام بیتانه جوازن وام زانی کاریوش رسادی سر برین اگری تو مزگلیه بدنگی برس لئیم یکا کلاشیر بیانیان خوین رجیدیون یمن بیره خاطه و نک روش بونه و تو تو وینای جوازا کواتا که شاعر منشی خوینر که اما خوین مو هستا کم امانه بیتی کرد کردن دوائی هموی سر بخوبن دوائی دا قصیدیشی دریجا جان بو تو اما وای یعنی اما جوری که لأفاریزم یا بابلین مقولات تو دست با مقولات و گرتو کام یعنی نکه اگه من جانوه حتى ديقات الشعر كيبي فعلا ما دي كوبلي كركرت من لدواي ازموني صار لاني قراني وزياتر لو تجربه اجا كم بدك من دواي او الشعر كابينيت بابلين هاد قصيدي شي دريج بيبيك او كوبلي وردانا هستم كردوا اتوانم يان بيويستا اويك اموي زياتر شريب كمو زياتر بو اوي هم او فتره زمنيه لشعر كان وشرب كم وك اخوان جارزنا بين الاخوان نوي شكون راستي اگر دي قد بهر بون مونيس الدنيا فيسبوك تو الشعر داني شوار لا بربر بون مون شوار لا برسل كي بنجا كزني خلوتو اي كي بدو لا برب بسط من نالم اما من ترشيزم كلو سر وي وي اخوان لي شي زوري هبي بوشي وازانو سم نخير بلام ازانم زمانی سرعت زمانی کاتی کاتی خیراتی پرنیش تکانه و چربونوش تکانه دزگرتن باوش شوایا باش پرن تو برای آفوریزم برای مقولات دبا بونه یعنی مقولات بلا مقولات شعر نکت یعنی مقولات ایش ساد بابلین ایدیوم نه نخیر اوه خویل خوی در مانیفیسی در رقی هموی او تعاملانی باسی او حل سکوتانی انسانه که لگل آجل و لگل سروشتا ای کاتو خوی نویی چی بویانی بوان مونه ایما کاتی که کریوش که سرابریوی که جنابی اشارت پیدا او زیکا بلان من هاتوم وام توظیف کردو که اما مگلی یکا اینس حیوانکا او آجل بدنی خوی لبدنی برز لئیما یکا اما گریان نیا لا لا كباسي سبلاي ادريتا صفه سبلاي ادريتا بالبشيلا واي من ام صفه انا ملي سنه تو ما انا مزينه تو بو بكرنوي خوارخي شي انسان خو سبرت باش تكان سبرت سروش سبرت ب اجلا كان لا بر او سبب بنبخش الرنقه توزي دور كوتبينو ولا بابا سبرت بكرد بريكه سبرت بكرد بريكه هم هي قصيده و بلام بوی جوازی که ور جریان هتنه خواند هر سیک باب زنی لیر و کپل کانسر با خواب کپل کانسر بیزاب دم میسر با خواب جدک باسی کریوش کجاری باسی جیش کجاری باسی کنی پاپوا اما تو نکری همی که کیاد لیک هست که مش پر زیک دروز کال کاتی خواند و علی خواند کاغ بر زنم و ای کردو که تو قصیده یک بچن روزک تاکی بله جاری و من رنگ هر بار نمونه مانیفستی در رقیه رنگ دو هفته سه هفته خان بود من دقیق وام هوا با چوار مان جاری و بودن چه مدت وسری باش که تمام من بعد او برای که دق جاریک ل آمادهای پیش وقتی نیا ساعت وقتی خویتی بلام روانه شاعر سکیشی با آمده زور که گمان و کل شعری تاگولم بوده ل خدمت تو پیشترش تگر للام قلالا بوبونالم، بلام مرشن ما کرد و چون نشانی شعر بلام و تمام اوگرانجیه سرتاو روشونی شاعر و یکم دیاری للای من آو دروازه گرنجی کی زوار جوریه کتود توانی دروازه کی جوام کیتو کد دروازه بکیتو بابلین با استراحت خود بکی بناو دنیا شعر که رنگ زور سنت رو زور سلیستر شعر که بیاب دست او بایه هرجیس زورم لخوم نکردو بود دست به کی شعر و رنگ مانگ دو مانگ سی مانگ جاری وای بسالش او بیروکیل لام ما و تانم زنی به دروازه کی فراوانم بو کاتو خوم لقرینه او کاغ برزن من پرسیاری که کم لدروی دیوانه برش چی زور لشعر کانی تو کراون با گورانی دلان هنرمند دیار کانی هم تو پیدوای بک شاعری که حقیقت ناوتی با شعره با
وەک شاعیرێك تا چەند لەوە رازی چەند هەستەکەی حەقی خۆت بەشی زۆری لەلایەن خەڵکەوە ئەوترێتەوە ئەوەندە جوانەداکراوە بەڕای من وەکو خوێنەر سپاس دەکەم من زۆر لە هونەرمەندە ناودارەکان و هاوڕێی ئازیزەکانم شاعیان کردوم بە گۆرانی ئەلەوانە گەرچی زۆرە ترسم ناوم بێ بچێ بکوێتە گلەی و بناشتەوە لێم کاک عەدنان کەریم کاک باجە دەحیا کاک بورهان مەجید کاک پەیوەندجاف کاک حەما ڕەوف کەرکووکی کاک ئەیوب تەمەنا ئەکەم ناوی ترم بیر نەچوو بێ کاکاوە بەڵێ ئەوە یەکی بوو لە گۆرانە دیارەکانی کاکاوە حەما ساڵح کە بە ئەدایەکی زۆر جوان کردبووی من ناڵێم لە هەمووی بەڵێ ناڵێم لە هەمووی ڕازمیان نا بەڵام حەتمەن وەک چۆن لە بڵاوکردنەوەی شعرەکانمە وەک دیوان یا لە ڕۆژنەوە گۆڤارەکانە کۆمەڵی گلەییم هەبووە چونکە بڕواناکەم لەوەتی من شت باوەکەمەوە شعرێک مەبی بە بێ هەڵی چاپتێ پەڕی بێ جاجارانە مدەوە خەتی خۆم ناخۆشە بەڵام ئێستا بەتایپیشە بەڵام هەر بە هەمان شێوەیتر نازەم ناوچوانەکەم وهەیەنیان بارحاڵ بەڵێ گلەییم هەبووە لە هەنێ لەو برادرانەشم وتووە بەڵام تیاشیا بووە ئەدای زۆر جوانیەشی زۆر ئاسوودە بووم بە گۆرانیەکان نمونە ناهێنمەوە چونکە کە نمونە مێنایەوە بێ دیسانەوە ئا ڕەنگە زۆر گۆرانیتە دیارەکە زۆر لە گۆرانەکان لەو گۆرانەیە کە چوونەتە ناو خەڵکەوەوە خۆشە شایەتی ئەوە بۆ ئەوی دەیتڵێ ئەوە نەکەرمم ڕەنگە بەشی زۆر لە بینەرانی شایەتی بۆ ئەوە بن من هەر ئەوە بەرەو پرسیاری شکەم بانێ و دەقەکانی توە هەمیشە خوێنەر هەست بەوە کاکە ڕاوەکردنی جیاواز هەڵەگرێ دەقەکان ئەمە بەشێکی خوێندنەوەیەکە یاڵێن بەرزانە سیار زیاتر بەرەو مۆسیقا پڕیوەتەوە لە ناو شعرا زۆر بایەخ بە مۆسیقایە بایەخدانت بە مۆسیقا بۆ ئەوەیە کە وەک ئەوترێ مۆسیقا لە ناو شعرا مانای فرەلایەنە بەخشێ بەەوە شەهرەمەی وای لە تۆ کردوەکە زیاتر لە شعرا لە پەناوێنەکانە تەریب بە وێنەکان بایەخ بە مۆسیقا بیت هەڵبەت جەنەبێ مۆسیقای شعری ئەڵێ بەڵێ بەڵێ مۆسیقای شعری باز بەڵێ بەڵێ ئەم جۆرە نووسین و ئەم جۆرە بیرکردنەوە لە شعر لای من ڕەنگە هەن لە سەرەتاوە وا هات بێ و جگە لەوەش نەک لە دنیای شعرا لە دنیای دەرەوەی شعریشدا لە دنیای هونەرە گرنگیشی زۆر بە مۆسیقا دەمێشێک لەوانەی کە لە کاتی نووسینە حەتمەن بەردەوام من خەریکی جۆگرتن لە مۆسیقام بەڵام هەڵبەتە لە دنیای شعرا بڵێ پێم خۆش بووە شعر تەواو تەجرید نەکەم ڕوتینەکەمەوە لە دنیای مۆسیق تەنها مانانە بێ بەجارێک مانای زۆر جار هێندە هێندە نزیکمانە کاتەوە لە دنیای پەخشانە و شعرە بوو بێ مۆزیکانە ڕەنگە بە زەحمەت جیا بکرێتەوە ئیتر نازانم من تا ئێستا نەمتوانیوە بە یەکجاری دەستبەرداری بم و ڕەنگە ئەوەش خواستی خۆم بێ و هەر لە داهاتوشان نەتوانم سەد دەرسەد من دەستبەرداری مۆزیک بم هەڵبەتە مۆزیکی شعری ئەڵەم و ئەمەش ڕەنگە وای لە خوێنەر کرد بێ کە ئەگەر بیەوێ زیاتر لە دنیا شعرەکان نزیک بێت ویان بە کوهینەکەی خۆمەکاڵن ئیعجابێکی بێ بە شعر باشە کاک بەرزان ماوەی بەرنامەکەم زۆر کورتە پرسیارم زۆر ماوە ئەمێ بە خێرایی بینەران خۆشم بینەرانیش بە ئاشنا بکەم بە هەنێ وەڵامی تۆ لاپەڕی بیستە لەم لێرەیە ئەمێ زۆر بە خێرایی ئەم وەڵامی ئەمەم دەستکەوێ نامەیەک بەڕەنگی باب من هەموو شعرەکە ناتوان بخوێنمەوە وەکو وتم با هەمیشە زۆر جار ئەتوانین بڵێن وەک میتافۆر بەکارێ بۆ خۆزگە بۆ دەستبردن بۆ ئاواتێکی بەدینە هات و هیوایەکی بەدینە هات و کەچی لەم شعرەیە چۆرێک لە بێهودەیی بەرپاکە ئەوە چی وای کردووە بالای تۆ گۆڕێت یاوە تا مەراقی دووری تۆیە لە خەمی جارێک خەمی دووریت لە نیشتیمان جاری دووەم خەمی لە دەستدانی دایک کە با ئەکیتە قاسیت پەیامی نیگەرانی بێهودەیی خۆتی پێگەێنی و تۆ پێشتری شعرێکت هەبووە کە بۆ دایکت وتووە کە بەشێکی زۆر لە خوێنەرانی سەرسام کردووە تۆ هۆکاری گۆڕنی ئەو میتافۆرە هی ئەو هەموو خەم و نیگەرانی و یان ئەوە تا نا تۆ دوێت تەکنیکیشی تازە بەکار بێن ئەو دەقە نامەیەک بەڕەنجی بە ناونیشانەکەی هەڵبەتە نامەیەکە وەک چۆن با کە تەنها هەستی پێ ئەکرێ و بینینی نییە و ڕەنگیشی نییە نامەیەشی بێ ڕەنگ و بێ بینینە تەنها هەست هەستکرد نیە لەلایەن من دروست ئەم نامەیە بۆ دایکم نێرراوە ئاتوانم بڵێم تێمای سەرەکی لە شعرەکەی دایکە و
ام دقش وكو او دقيتر هرنات واني بيخوانيتو او تاك دقا كنات وانا بيخوان مو نقرمتي اه لبرو هسا بريارم داول زول كورا خومي ليلا ادم هر وكو بيشتيش دقشتر دا وكنا نتواني بيخوانيتو اوش بهما او يو كوبري دايك مردو لبين ابوم بإسرائيل من لاين ابوم بإسرائيل بريم هواش ام مخلوق لجنسي باشماك باشماك وازي لبين اخويا بيتو بشكر أو بشكل شعري حكمة كاني الشيخ بلام أما تيماي سرشي لها مش عليك دايكا وناميك برنجي با ناميك كناقات الدستي دايكم دواجار لكوتاي شعركا وسد ناميش مني تيايك برنجي بارانا دايكم أويج نيتواني نمن بقما سر مرجي أولا أويج دوا ديري وسد ناميكي من بخوانيته لا برجي كتابة كشتا بازل باوك دقيقة لخونيك عيق لدوايك باوك مزقريجة شاوتم هزني الرنجة من بمرم كاما شرحي برشك لجوهري كتابة كمان يعني وقتي خيّنوا. أما يدوا برسار اللي بكم سردم يقبل تعبتي صالاني هشتا كان سرباري أوي شاعر بويت وشعر دنوسي وتركه وتبويت دستك كده لباري شانو شاهب وهلا سردم يا شانو يا كده ورجع راول عربي وبصر كردي تان لك كتاي شانو كيا شعري يا كشعري ناو شانو كأجوريت خود شعري جنوسي بناوي إيه هوسر عزيزة كم كلبيا خمجين فرز أدائية كا منرمنت خمجين فرز بلام دواتر هنرمند عدن کریم کردیتی بگویانی استا هکار چیه تو لوباری تری اکشانوی کالبوی تو یا کشانو اما دکاری پیش وقتیه به پیشوانی شعر که نساعت وقتی خوال دایک بیم از منو کی سیرو خوشه بر خصم وای هاوس رعزیز کم سالانی هشت من دو از منو مابو لوباری شانو گریا که وقت واری جرآن عربی او كان سني جلد قيسيب مرحبا أيات والطمأنينة وباشان شانو غري دكتاتور لنسني عصام محفوظ أحسك موكا تنها وك كاريشي أوي برغم توانا يخوم تعقيب كم ولا لبواري ورجال رانا يعني أو دوشي أو دون شانو غري الزور ناز داربون لا يخوم بلا مستم كرهم كاتم زور أبا وصلنا شن تجربي كش ما بقول بواري رخنا وردورد أوانش كالبون ولام يسمى خم زيادة أكثر خام كم بو بواري شعلك دنا وك شانو قري وكو أكترج من رعلم بيني ولا جانو مرج موريتا على نسيني بابلو نيرو دا لصار ليش تعود بلا ما ويا كم تجربة ودوا تجربة بقول ل بواري تمثيلة و دو دقش که وارم جرآن دو دقیق بنیت دو ایوب آشن نشوم وسریم داخل کاغ برزن اما پرسیار من زور مابو بالا مادی برنامه کرده اون درجه یعنی من زور سپاسی آمده بونی تو سپاس بایوا بینرانی از خوشویست لگل دقیق با دنگی برزن هستیاری شاعر خوی کوتایی با آقایم جاری از منی قلم گینین تر از منش قلمشی ترپتانه گینه و ایوش شاد بن کاغ برزن شعری خو نکشتن گرچه اگر دریج نبی بو برنامه که و اگر با وضعی تندروسیش مرن پی با وابزم تو نشانه لیگر تو متو دو جارم یعنی بو برنامه که هر دو جاره که به من اصلاقی خو نکشتن چقو یک تنها یک گل پرداخ شهر بتامی هنوین پتیکو هر یک القو بس با پنجره جورکوا ایتر تواو ننی گرانی با توزی پیمگاو نترس پاجنی پیلاوکان یکی شب کلی سرما نهیش طول ریش جنبات و سر مملکتی انسانکان بلا ما آخ لو حسرتا دوای او نبالن دیک نیگام پرکال فرین نباخیک نمام شیتازی خویم پی آناسینه چقوی کو ایدی لماسی جوان ترک و مملکردن کلی کو لگول بناستر ململار بیت و پرداخ جهرو اب مبشیلیک خوتو پتیکو لا تشوى لك باشتر فين فرينا بم
پتیکو هر یک القو بس بپنجری جورکوا پرداخ جهر بتامیانوین تنها یک گل چقویک ایترشانم لشانی زبری هیچ خمیناکوه چه خمیشان لشانم هل ناسوه هر گوران یک بلیم کس جارز ناکم هر گوران یک بلیم دلتنگم ناکا بلام بلام هر لوا ترسم کچیتر بیانیشی هاوین خور یگنی خبرم کاتوا میش یگنی هراسانم کاو نیو پرداخی او لجور سرم و نابینم بونی قاش شوتی جمعوی سر سین یک بسر من آید لو کفتکاری سلاکموا کشعریک بنرم پر بالکانی احساسم بخبر نینه خمیو بیدرتانیما دیواری چه قرنا بین موا چند بسته لسی بری خویم بسر دب ریجه شوفیری که سرکش چل پاوی شقام کم پیا بپرژه پیا نپرژه نه قصابک هر بقصه خوش کیلوی گوشتی پر اسخانم بسر اصاغ ناکاتوا جمله بقاله که بوی قرنا بیتو هاور بکات ورنو بو خیاری گل بدم وای کنا خوش بمرمو ایتر نبیست مو شیط یک پیام بله بخوا بی اقلی کچی یک پیام بله گمال پیر بو آتما شامکی دکتوری پیام بله بروشی عیه بگری حمالی پیام بله خبردار خیات یک بله هر کنه قب چکی ماو چای چی یک لیم بپرسی خستو شیرین یا رونو کم شکر قاچاخ چی یک لبنا قولم ببریو بدلی چی گوشراو خوینه چی جنگاوی اسم رو داشت کریم و اترسم بمرمو جوم لسترانی کری کاری چی زوخلی نبی بدم حال گرتنی تاسی چی من تو و منالی نبین مو خل خل بنعلکانی دای که و بیت کولان هر زکاری سیلی کولانی لکچه دراسی که انگرت بی پیرمیر دی لگل تزبیح بادانا سرکشکانی خوی بجره توا چقوی کو ایتر ابن بجماریشی تاک تاکو تنیا چقوی کو ایتر ابن بجماریشی تاک تاکو تنیا گلی کو ایتر ابن بقوچی قربانی شیطی خوم پرداخ جهرو حکایتی در دل دل پرداخ جهرو حکایتی درد دل بیت افسانه پتیکو دولنگ فرتیو خاموشیش مور پتیش عمار پو پرداخ جهری اکسپایر گلی که چروکو چقوی که شکاو لجو سرموده انیم پتیکو پرداخ جهرو گلی کو چقویک لزرفی که میوا فریدم تنکی خالکو سپاس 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 بویا